سلاوتان لێبێ بەرنامێم جاری مایکی ژیان قسە لەسەر کاڵای تورکیەکە و بایکۆتکردنی کاڵای تورکی بزانین تا چەند زەرر لە ئابووری دەوڵەتی تورکیا و تا چەند هاوڵاتیانم کارە بە هەڵوێستێکی نیشتیمانیە زانن و پێیان باش ئەم کارە بکەن. دیارە لە تۆڕە کۆمەڵایەتیەکان چەند گروپ و بە ئەوە دروست بوون لەسەر کاڵا تورکیەکان و بایکۆتکردنی کاڵای تورکی کۆمەڵێک خەڵک تێبینی زۆریان نووسیوە، تەنانەت هەندێکیان ئاماژەی تەواویان بەوەداوە کە کاڵای تورکی بەکار ناهێنن و بگرە جێگرەوەیان بۆ کاڵای تورکی داناوە. تەنانەت لە یەکێک لەو گروپانەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئاماژە بە بایکۆتکردنی کاڵای تورکیەکەن 122,000 کەس بووە بە ئەندام لەو گروپە کە ئەمە ڕێژەیەکی دڵخۆشکەرە. بزانین هاوڵاتیان تا چەند بەردەوام ئەبن لەم کارە و تا چەند پێیان وایە بەم کارە دەتوانن زیانێکی گەورەی ئابووری بدەن لە تورکیا. با بینەری بەرنامەکە بین بێکەوە. سلاورا وەکو هاوڵاتیە گەمێ پرسیارێ لێ بکەم بایکۆتکردنی کاڵای تورکی تا چەند ئەتوانێ زیان لە وڵاتی تورکیا بە وەکو پشتیوانیەک بێ بۆ کوردانی ڕۆژئاوا و هەڵوێستێکی نیشتیمانی؟ وڵای هیوادارم شتی تورکی بەکار نێنن، زۆر زیاتر شتی خۆماڵی بەکاربێنن، جلوبەرگوشتی تورکی نێنە کوردستانوانێ، شتی خۆمان تا سەر بکەن باشترە لە شتی تورکی. پشتیوانی کوردانی ڕۆژئاوا بکاوە تا چەند ئەتوانێ ئەو کارە بکات؟ ئەتوانێ پشتیوانی کوردانی ڕۆژئاوا بکات، سەرت لە ئابووری تورکیا بدرێت، شتی تورکی بەکار نێنی ترسیدر خۆدۆکو گەنجێک ئامادەی بچیتە شوێنێکەوانێ ئەگەر شتێکی تورکی لێ بوو لەگەڵ شتێکی تر نەیکڕیت و شتی وڵاتێکی تر بکڕیت؟ تا بتوانم شتی وڵاتێکی ترکڕم، شتی تورکی ناکڕم. سەرەتا ئێمە زۆر وەکو کوردی باشوور زۆر پێمان ناخۆش بۆ کارەساتە کوردستان هەموو یەک پارچەیە و لەسەر قسەکەی تۆش کە ئەڵێیت بایکۆتکردن، دیار ئەمە لە ڕووی ئابووریەوە زەرەرێکی گەورە لە تورکیایە کە کارێکی باش و کورپەروەریە من وای ئەبینی. باشە، تۆ خۆت ئامادەی بچیتە شوێنێکەوانێ کاڵای تورکی لێبێت لە بەرامبەرە کاڵایەکی تر هەبێت و کاڵای وڵاتی تورکیا نەکڕیت؟ زۆر ئاساییە و بەدڵنیاییەوە توانم. زۆر باشە، با پرسیار لە تۆ بکەم، تۆ ڕاچیە لەسەر بایکۆتکردنی کاڵای تورکی؟ ئایا ئەم کارە ئەتوانێ زەرەر لە وڵاتی وەکو تورکیا بدەین و بۆکو پشتیوانیەک بۆ کوردانی ڕۆژئاوا؟ بەدڵنیاییەوە تاثیری باشێوێ لەسەر وڵاتی تورکیاوە بۆ قەرارەتانەی کە ئەدرێت، چونکە مەسلەی اقتصاد لە هەموو وڵاتێکە مەسلەیەکی ئەساسیە و زۆرش لە میدیا تورکیەکان ئەم بایکۆتەیان گەیشتۆتەوە پێوە پێیان شتێکی زەرەرە بۆ وڵاتەکە، بەڵێ بە تەعشید تاثیری ئەبێ وەکو پشتگیرێک بۆ ڕۆژاوای کوردستان. باشە، تۆ خۆت ئامادەی بچیتە شوێنێکەوانێ کاڵای تورکی نەکڕیوە بەکاری نێنی لە ئێستایە؟ بە تەعشید من هەردەستم پێکردووە، ئەگەر بەدیل هەبێ بە هیچ شێوەیەک حەق نییە هیچ هاوڵاتێکی کورد کاڵای تووشی بەکار بێنێ بە هیچ شێوەیەک، ئەگەر بەدیلمان هەبێت، بەڵام هەنێ کاڵا هەیە کە تۆ بەدیل نییە تا ئێستا هەر مەجبوری بەکار بێنین بۆ ئەوی بتوانین بەدیل بۆ ئەوانش بدۆزینەوە لە داهاتووە. ئەگەر بەدیل هەبوو بە هەموو شێوەیە کاڵای تووشی لە وڵاتەکەمانە قەدەغە بکرێ و بەکار نەێنرێت وەکو ڕەتفعلێک بۆ پشتگیری بۆ ڕۆژئاوا. سوپاس بە بەڕێستا، من پێم وایە قسەکەت هاوکێشەکە ئەوەی دووەمیانە، واتە مۆقفە نیشتمانیەکە. تورکیا وڵاتێکە 80 ملیۆن نەسەمەی هەیە و وڵاتێکە عوزوی ناتۆیە و ئەورۆ ئاسیاویە و چەندین عێراقاتی دەولی اقتصادی لەگەڵ سەتحی وڵاتانی دنیا هەیە. بە بایکۆتی کوردێکی بندەستی داماوی 5 ملیۆنی کاریگەری اقتصادی بۆ شکڵە نابێ، بەڵام کاریگەری نیشتیمانی، کاریگەری هەڵوێستی نەتەوەیی، کاریگەری یەکریزی کورد یەکدەنگی کرد بۆ ڕۆژئاوا، پێم وایە 100% دروستە. تۆ خۆتەوانێ بایکۆتی کاڵا تورکیەکانت کردووە؟ من نەک خۆم، لە ماڵەوە کوڕە بچکۆلەکەم هەیە زۆر متابعەکە، بایکۆتی حەڵقەکانیشی کردووە. باشە، با بێنە سەر دراما تورکیەکان، ئەمەش تا چەند کاریگەریە بێ لەسەر ئەوەی کە خەڵک بەردەوام بێ لەسەر ئەم کارە؟ من پێم وایە ئەم دراما کوردیانە لە دەرەوەی ئەم هجومەی بابلین فاشستانی تورکیا بۆ سەر ڕۆژئاوا، ئەم دراما تورکیانە ئەبێ هەڵوێستەی لەسەر بکەی لە ڕووی فەنیەوە، لە ڕووی کلتوریەوە، لە ڕووی مەسەلەن ترادیسیۆنی کۆمەڵایەتیەوە. من پێم وایە بەوەش لەگەڵ کۆمەڵگای کوردیان ناگونجێ.
من پرسیاری اولی بکنم که هاولاتی اکتاچن بایکوت کردنی کالای ترکی باشته شی گنجا و زنی کالای بکاری چی باشه زنم همون تاچن لای خوی و کالای ترکی بایکوت بکنه و بلکو زریر جابوری لطرچی بدهین و بلکو اون دا کرد باشه تو لای خود توانه او کاره اکی دست اکی با او کاره که کالای ترکی نکری؟ بله دوی نشو بانم نتوم گن مشامیه بکرم بودم ترکیه کابراو دینه اگه ترکی به هنه مکر یعنی لای خود تو دست کردو با او کاره کشتی ترکی نکری؟ بله زور باشه اپنی دو هم کاری توی که حلوستی که نشتیمانی و هاولاتی یعنی هاو شاریان و هاو نشتیمانی یعنی خود سود منده بلی؟ هم کاره من هر وندم لده سلاده منش با یک ده سلاده خوم ها وندم پیکری با خون پیشتریش لگل هاور رو لگل چند کسی تریش باسی هم کردوها اما زوربی کارکان من زوربی بازرگانی من لگل ولاتی ترکیه به تأکید اگر روبروی بازرگانی آن بینه و بون هر کس لعاسی خواهی و رگر به لکرینی شتیکی ترکی آوری ترکیه دا آبازد چکل ایستا گورترین بازرگانی ترکیه لگل هرم کردستان و عراق به تایبتیش لگل کردستان به تایبتی اگر ایم بکرید هر کس لعاستی خوی و بایکوتی او بکد اگر حکمتی جو کارنه که با خوی عبوری ترکیه بر رجی که ازگار زور ده آبازی زیانی برکوه که ایسا ترکیه لسر عبوری اجی اگر امر رو بر روی ما بیتوا به تأکید لر روی سربازی و سیاسی شوا کار لولاتی ترکیه آکد تو خود وکو هاولاتی هستایی بانجام دانی امکاره بوان نت شو بیتی تا دوکانه که اشتومه چی ترشید بینی بیه نت کری بیه لبر خاطری وی ترکیه یعنی ام حلوی صد بو چهار دورکات روم کردو توانه من نگ اوی وکو بواری که سیاسی بلان بخوم اگر چمد مارکیت یک اوشت کلوپل یکی ولاتی یکی تره بیه لگل ترکیه اوی تره کرو بون نگر ایرانی کم دست که ایکرم ترکیه که ناکرم مخوم لبواری کاره بایش اکم آنیشته که ترکی یا چینی بکاریم، آنیشته که عفو، آنیشته که ایرانی یا چینی بکاریم، آنیشته که ترکی بکار نیم. وقتا پیدا بام کار بتوانین ضرر ل آبوري ولاتی ترکیه بدريت؟ بدال نیا یا بدال نیا. اگر حکمتی جهسته بوا، بون من حکمتی هریم لیستار لبرو پیگی کی سیاسی هیا. اگر سیاسی کی کمیش بیه، اتوانه دال ولاتی ترکیه بکات. یا او کو هرشیک بکاری بینه من بازگانه کم لگو تو اجواز مو بولاتی اردن یا ترکیه. که دو ولایت همیشه منافسی ولایتی ترکیان، ایران و اردن ببوده. اگر حکمتی هرم تنها امپ کرد، بیگمان ترکیه کاریگری کی زوری به لسر سیاست و سربازی کی بیر لرگاچاری ترگاتون و کرگاچاری کی سربازی دش با کردن. اولاتیان پشگیری کردن لکردانی روش آوا بکاری چی حلویسته چی زور نشتیمانی زن و پیان و بایکوت کردنی کالای ترکی یکی که لو کارانی که پیویسته همون کردیک انجامی بده لبر اوی که ضرری چی بچوکیش بیل دولتی ترکی بدن وکو حلویسته چی نشتیمانی وکو خوان وکو گلی چی خوان حلویست برامبر براکانی تریان لپرچکانی تری کردوسان لبر اوا هاولاتیان پیان و که بایکوت کردنی کالای ترکی بلشته چی گنجا و شته چی زور باشه و دەتوانێت بەشی خۆی لانی کەم کارێکی کەمیش بێت دژی دەوڵەتی تورکیا ئەنجامی بدەن بەرنامەی ئەمجارەی مایکی ژیان بە کۆتا گەیشت تاکو بەرنامەیەکی دیکە شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ